بەرنامەی پەیامی دڵە. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم. یا ایها الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللە مع الصابرین. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله العظیم. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه ومن والاه. السلام عليكم ورحمة الله وبركاته. بەڕێزان و خۆشەویستان و بینەرانی بەڕێزی بەرنامەی پەیامی دڵان، السلام علیکم ورحمة الله وبرکاته. خۆم بە خۆشحاڵ و بەختەوەر دەزانم و دەبینمەوە لەو بەرنامەیەش بە ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەمەوە لەگەڵ پۆلێکی تر لە مامۆستایانی بەڕێز و سەنگین و قەدرگران، هەریەک لە بەڕێز مامۆستا ئەحمەدی شەریعە و بەڕێز مامۆستا دلێر گەرمیانی و بەڕێز دکتۆر کەمال بۆسکێنی و هەروەها بەڕێز دکتۆر خالید گەردی و بەڕێز مامۆستا فەتحی زراری و هەروەها بەڕێز مامۆستا ڕزگاری بێراوە. بەخێرهاتنێکی گەرمیان دەکەم و دەڵێم السلام علیکم و رحمة الله. بەڕێزان و خۆشەویستان، تەوەرە و بابەت و باسی ئەو بەرنامەیەمان باس لە سەبر و ئارامگری دەکەین. ئایا بزانین پێناسە و ئەهەمیەت و گرنگی سەبر چییە؟ و ئایا چۆن لە قورئان و پیرۆزدا باسی ئارامگران کراوە؟ و ئایا ئارامگری جۆر و بەشەکانی چین؟ و بەروبووم و ثەمەراتی سەبر و ئارامگری چییە؟ و ئایا بزانین کۆمەڵگا بە چ شێوازێک دەتوانێت بە ئارامگری سەرکەوێت بەسەر هەموو گیروگرفتەکاندا؟ و کۆمەڵێک پرسیاری تر لەو بەرنمەیەدا لەگەڵ ئێمە بن بۆ ئەوەی کەوا هەموو لایەکمان سوود و بەرهەمی خۆمانی لێ ببینین. سەرەتای پرسیارەکەم ئاراستەی بەڕێز مامۆستا ڕزگار بێراوەی دەکەم، پێی دەڵێم جەنابی مامۆستا پێناسە و گرنگی و ئەهەمیەتی سەبر و ئارامگری چییە و چۆنە؟ بسم اللە الرحمن الرحیم ابن فارس لە معجەمەکەی کە باسی وشەی سەبر ئەکا ئەفەرمێ صاد و باء و ڕاء دوو مانا لە خۆ ئەگری یەکەمیان بە واتای حەبس خۆگرتنەوە دێ دووەمیان بە واتای بەرزترین حاڵەت دێ لەبەر ئەوەی سەبر مرۆڤ بەرز ئەکاتەوە لۆیە ئەو دوو مانا لوغەویە لەگە دیوە مانا شەرعیەکەش و ئیستڵاحیەکەشی تەبعەن ڕەبت و پەیوەستی هەیە. هەر لە دیوی مانا لوغەویەکە لە فەرموودەی پێغەمبەر علیە الصلوە و السلام کە ئەمە جۆرێک لە حەیوانمان پێ گوترێ المصبورە کە جابر ئەگێڕیتەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بی کە ئەفەرمێ پێغەمبەر علیە الصلوە و السلام نەهی کردیە ان یقتل حیوان صبرا صبرە بە واتای ئەوەی کە حەبس بکرێ خواردن و خۆراکی نەدرێ هەتاکو ئەوەی کە لەناو ئەچی و نامینێ بۆیە مانا لوغەویەکەی بە واتا حەبسکردن و خۆگرتنە. دیوە شەرعییەکەی کە تەمەشای ئەکەی ڕاغیبی ئەسفەهانی بەو شێوازە تەعریف و پێناسەی ئەکا ئەڵێ گرتنەوەی نەفسە لە هەر شتێک شەریعەت پێی پێت ئەڵێ لێی بگرەوە سەبرت لەگەری هەبی یاخود عەقل پێی وایە پێت ئەڵێ کە ئەبی سەبر لەسەر ئەو شتە بگری ئەوە دیوە شەرعییەکەیتی و ئەو شێوازەی کە قورئان لە دیوە مانا لوغەوییەکەی بەکاری دەینی مانا حەبسگرتن و خۆگرتنەوەیە. تەبعەن شێوازی بەکارهینانی قورئان لەگەر وشەی سەبرەکە ئەو مانایانەش لەخۆ ئەگری لەوانە مانای ئینتیزار و چاوەڕوانکردنی تێدایە کە ئەفەرمێ واصبر لحکم ربک مانای ئینتیزار و چاوەڕوانکردنیشە مانای جورئەتی تێدایە چونکی ئەگەر مرۆڤ جورئەتی زۆر بەرز نەبتەوە ناتوانی سەبری لەسەر بگری وەکو ئەفەرمێ فما اصبرهم علی النار یعنی ما اجرأهم علی النار کە خوای گەورە سبحانە وتعالی وشەی سەبری لەگەر بەکاری نایە و وشەی صابرو بەکاردێ کە صابرو لە بابی مفاعلە و مشارەکەیە بە واتای ئەوەی نەفسی مرۆڤ دائیمەن حەز ئەکا کە سەبر نەگری ئارام نەگری بەڵام قورئان ئەفەرمێ یا ایها الذین آمنوا اصبروا وصابروا صابروا کە ئەبی لە نەتیجەکە ئینسانی ئیماندار غەلەبە و براوەکە بی تێیدا وە قورئان حاڵەتە چکە لەو دیوی ئەو مەعنایە بەکاردەینی وەکو بەکارهینان ئەفەرمێ واصطبر علیها واصطبر علیها یعنی مەئلوف نییە لە شێوازی سەبر صاد و باء و تاء ڕا وشەی ئیستەبر کە یعنی ئەسڵی خۆی ئیستەبەرەیە بە تاء طبعا ئەڵێن یعنی دەلالەتی مەبنا دەلالەتە لەسەر دەلالەتی زیادەی مەعنا لە حالەتەکە بە واتای ئەوەیە واصطبر یعنی تەحەمول کردنی سەبرە کە ئینسان یعنی تەحەمولی ئەو سەبر بگری لۆی خوای گەورە سبحانه وتعالی وشەی ئیستەبری لەگەر بەکار دەینی حالەتەش کە هەر لە دی مەعنا کە قورئان بەکاری دەینی ئەفەرمێ صبر جمیل تەنها سەبر نییە بەڵکو لەگەر جەمیل باسی ئەکا سەبرەکە کە شەکوای تێدا نییە لە هیچ لە بۆ هیچ لایەک و لە هیچ مەخلوقێکەوە سەبر ئەگری بەبێ ئەوەی کە خودی مرۆڤەکە شەکواشی هەبیت بۆیە ئەو مانایانە کە قورئان بەکاری دێنی حتا حاڵەتێک بەکاردێنی قورئان لە ڕووی وشەی سەبرەوە ئەفەرمێ إن في ذلك لآيات لكل صبار سەبرە نییە واصطبر نییە صابر نییە صبارە صبار ئەوەیە کە فعلا ئەبڕی ئەبی ئەو پەڕی مرۆڤەکە هەوڵ بدا لۆ ئەوەی ئەو مانای سەبرە لە خۆی بەکاربینی کە سیغە موبالەغەیە لە ڕووی ئیستلاح و لە ڕووی بەکارهینانەکەوە تەبعەن سەبۆریش هەیە بەڵام دیوی قورئان ئەو وشەی بەکار نەینایە تەبعەن ئەوە دیوە زمانەوانیەکە کە ئەو دیوە و قورئان بەو مفهوم و بەو مستەڵەحانە بەکاری دەینی لە ئەهەمیەتی سەبرەکە کورتی ئەکەمەوە لەوەی کە بەڕاستی مەسئلەی ئیمانی مرۆڤ هیچ کاتێک کامل نابی ئەگەر بێ و سەبری لەگەر نەبی سەری مرۆڤ چەندە لە بۆ لاشەکەی گرنگە سەبریش لە بۆ ئینسانی ئیماندار لە ژیاندا بەو شێوازە گرنگە. هەر سەبرە وا لە مرۆڤ ئەکا کە عیبادەت و پەرستشەکان بە جوانی ئەنجام بدا، هەر سەبرە وا لە مرۆڤ ئەکا کە لە گوناه و تاوانەکان دوور کەویتەوە سەبری لەگەر ئەگری، بە کورتی پێغەمبەر صلی اللە علیه وسلم لۆمان کورت ئەکاتەوە لە ئەهەمیەت و گرنگی سەبر ئەفەرمێ، وما اعطی احد عطاء هو خیر واوسع من الصبر. ئەفەرمێ هیچ کەسێک باشتری پێ نەدرایە لە سەبر و ئارامی کە مرۆڤ لە ژیانی دنیادا هەیبیت. خوا پاداشت بداتەوە یاڕەبی. کەواتە پرسیارەکەم ئاڕاستەی جەنابی مامۆستا بێر گەرمیانی دەکەم، لە قورئانی پیرۆزدا وێنای کەسانی سابڕ و ئارامگری بە چ شێوازێک هاتووە و بە هەمان شێوە لە فەرموودەی ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم؟ چۆن باس لە کەسی ئارامگر و سابر کراوە. الحمد لله الصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله ومن والاه أما بعد. جا مامۆستا الحمدا بەشێک لەوانەی باس کردم منیش بەشێکی باشەکەم هەر تەکملە یەکێک مەوزوعی ترە و کاتە مامۆستا گیان تەوان لە ئیجازەی مامۆستا بەڕێزانە خوای گەورە پاداشتتان داتۆ کاوە الحمدلله لەم مەجلسە خێرە کۆبووینەوە بەسە بۆ ئەوەی کە ئینسان بڵێ باسی سەبر بکرێت کە بڵێ إن الله مع الصابرین کاوە تەئیدی خوای پەروەردگارە عز وجل لەگەڵ ئەو کەسانەی کە ئەهلی سەبرن وە خوای پەروەردگار عز وجل بە پێغەمبەری ئازیز صلی الله علیه وسلم ئەفەرمێت واصبر وما صبرك إلا بالله. کەوابوو لە هەر کردەوەیەک کە ئینسان بیەوێ ڕووبەڕووی بێتۆ با داوا لە خوای پەروەردگار بکات چوونکە سەبر لە خواوەیە بە مەعیەتی خوای پەروەردگار ئینسان سەبری دەسەکەوێ ئەگینا ئینسان بەرامبەر ناڕەحەتیەکانە سەبر کە هەر کاتێک ئینسان بینی لە تاقیکردنەوەیەکە سەرکەوت سپاسی خوای پەروەردگار بکە ئاگای لە خۆی بێت تووشی عجب نەبێت چونکە خوا بە پێغەمبەری ئازیزە فەرمیێ واصبر وما صبرك إلا بالله. پاشان هەروەها من چەند ئاەتێک ئیشارەت پێکەم چونکە خۆتان ئەزان بابەتەکە بابەتێکی هێجگار فراوانە مجلداتی لەسەر نووسراوە کە خوای پەروەردگار عز وجل لە ئاەتێکا فەرمی یا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا. کەوابوو زانایان ئەفەرموون لە تەفسیری ئەم ئایەتە کە ئەمەیان بۆ چییە؟ کە سەبر بەرانبەر ناڕەحەتیەکانە کە خوای پەروەردگارە فەرمی ڕووبەڕووی بەشێک فیئەیەک ببوونەوە فەثبتو. فەثبتو چییە؟ فەثبتو یەعنی کەوابوو بە ڕووبەڕووی بەرەوە بە ئیمان دامەزرا بێ ئەو ئیشە بکەیت کە خوای پەروەردگار لە خۆت ڕازی کەیتەوە لەم تاقیکردنەوە سەبرت بە سەبر نەبێ دەستت ناکەوێ. ئەی باشە سەبر مادەی سەبر پاش تەئیدی خوای پەروەردگار مادە مەعنەویەکە چیە؟ واذکروا اللە کثیرا. ئەگەر ذکری لەگەڵا نەبێ لە کاتی ناڕەحەتیە ئینسان کە ناڕەحەتی و تاقیکردنەوەیەک ڕووی تێکا خوای پەروەردگاری لەبیر بێ و داوا لە خوای پەروەردگار کە خوای گەورە ثابتێ کە عاقبەتەکەی ڕوات بۆ فەلاح لعلکم تفلحون. و ئەو ئایەتەی کە مامۆستای بەڕێز خوێندیوە کە خوای پەروەردگار عز وجل فەرمێت کە بە تەئکید جەختی لەسەر ئەکاتەوە ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرین. کەوابوو جۆرەهای تاقیکردنەوەمان لێرە خوای گەورە بۆ باس ئەکات لە لاشەمانە لە مڵک و ماڵمانە کە لە لەدەستدانی خۆشەویستانمانە بە بەشێک لە ترس نەک هەموو ترس بەڵام خوای گەورە لێرە فەرمی مژدە بدەرە ئەو کەسانەی کە ئەهلی سەبر بەڵام کێن ئەوانەی ئەهلی سەبرن الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. لێرە ئیشارەتی پێکرد کە ئێمە لەو کاتانە لەبیرمان بێت ئەم مصیبەتە خوای پەروەردگارمان لەبیر بێ عز وجل کە لەلایەنی خوای پەروەردگار و عز وجل توش بوون هەر ئەگەڕێیرەوە بۆ لای خۆیشی کەەوە بۆ ئینسان شتێک نەڵێت خوا بڕەنجێنێت. ئەمە لێرە ئەوەتانێ کە ئێمە بەندەی خوای پەروەردگارین خوای گەورە تاقیمان ئەکاتەوە ئەگەر کەسێ خوای گەورە ئەم منەتەی لەگەڵا بکات ئا لەو کاتانە خوای پەروەردگاری لەبیر بێ عز وجل ئەو کاتە سێ هەدیە پلە پاداشتی گەورەی دەسەکەوێت کە خوای پەروەردگار فەرمی أولئك عليهم صلوات من ربهم ورحمة. ئەمەیشە لێرە من ناڕۆمە بابە کاتەکەمان کەم بابەتی لغەوی شت بەڵگەی لەسەرەوەی سەلات لەگەڵ ڕەحمەیە جیاوازە. أولئك عليهم صلوات من ربهم ورحمة. صلوات بە معناکەی خوای پەروەردگار عز وجل کە ثناء لە مەلەئی ئەعلا، کەسی خوای پەروەردگار ثناء لە مەلەئی ئەعلا بکا بەڵگەی لەسەرەوەی خوا لێی ڕازی بووە، کەسی خوای پەروەردگار ڕەحمی پێ بکات دائێمەزرێنێت، پاشان ئەوانە لەسەر ڕێگای هیدایەتن. لە فەرمایشت و سوننەتی رسول اللە صلی اللە علیه وسلم چۆن باس کراوە؟ ئەمە من بۆیە ئەوەم باس کرد جەنابت پرسیارەکەت وتت لە قورئان و لە فەرمایشتدا. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم پێمان ئەفەرموێت ئەوەی مامۆستا ئیشارەت پێکرد ئەو فەرموودە کە ئەفەرموێ ومن یتصبر یصبره اللە، کەوابوو سەبر وەکو چۆن شەو نوێژکردن دوعاکردن هەموو شتێ ئەبێ ئینسان خۆی ڕابێنێ لەگەڵیە خوای پەروەردگار پێی ئەبەخشێت کە ئەفەرمێ وما أعطي أحد خير عطاء خيرا وأوسع من الصبر. ئیتر بەسە پێغەمبەری ئازیز وامان پێ فەرمێ صلى الله عليه وسلم، چونکە بۆ یەکێک لە ئەرکانی ئەوەی ئینسان خوای پەروەردگار دەری کردووە لەوەی کە ڕزگارت بێ لەوانەی لە تاقمی خەسارۆمەند نەبیت، وتواصوا بالحق وتواصوا بالصبر، کە بوو سەبر نەبوو ئینسان ناتوانێ تەحەمولی ئەم هەمووە ناڕەحەتیانە بکە. یەکێک لە ناڕەحەتیان سەبریش لەسەر ئەدای دەعوە. هەروەها پێغەمبەری ئازیز صلی الله عليه وسلم لە فەرموودەیەکی صحیح کە ئیمامی مسلم ڕوایەتێکا فەرمووی والصبر ضیاء، نافەرموێ نور، چونکە زانایانە فەرموون ضیاء گەرمان و سووتانێکی لەگەڵایە، کابوو سەبر لەگەڵ ناڕەحەتیەکانە و هەروەها کە ئینسان ئەو سەبرە خوا پێی بەخشیت. دەرگای دنیات بۆ ڕووناکەکات و ئینسان بە چاوڕوونی شت ئەبینێت. هەروەها پێغەمبەری ئازیز صلی الله علیه وسلم ئەفەرمێت من یصب الله من یرید الله به خیرا یصب منه. باشە کەسی خوای پەروەردگار ئیرادەی خێری بێت ئەگەر لە خواوە سەبرەکەی پێ نەبەخشێت لە مصیبەتەکەی دۆڕێنێ. کەوابوو سەبری بەرانبەر مصیبەت خوای پەروەردگار پاداشتی ئەداتەوە. و دوو فەرموودەی تریش من کۆتایی بە قسەکانم تێرم کە پێغەمبەری ئازیز صلی الله علیه وسلم لەبەرەوە ئینسان ئەجری ناڕەحەتیەکانی دەستکەوێت ئەجری کامل ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم الصبر عند الصدمة الأولى کە فەرموودەیەکە ئیمامی بوخاری و مسلم ڕیوایەتی کردووە. کەوابوو هەموو کەس دوای ماوەیە کە هەر طبعی ئینسان وایە نسیانی بەسەرا دێت لە ناڕەحەتیەکانە ئینسان خۆی وا پەروەردە بکات کە بە عیبادەت بە دوعاکردن بزانە سنەتی ئەم دینە تاقیکردنەوەیە. سنەتی ئەم دینە بۆ پێغەمبەران تاقیکردنەوە بووە کە تاقیکردنەوە بوو ئینسان خۆی ئامادە بکات قەت دڵی بەکردەوەی خۆی خۆش نەبێ هەر داوا لە خوای پەروەردگار بکات نەوەکو ئەو ئەجرەی لە دەست دەرچێت. کۆتایی قسەکانم من بەوە ئەهێنم محەممەدی کوڕی عەمرە فەرمیێت ئیمامی عومەری کوڕی عەبدولعەزیز ڕۆشتە سەر مینبەر کە ڕۆشتە سەر مینبەر فەرمووی ما أنعم الله على عبد نعمة فانتزعها منه. خوای پەروەردگار هیچ نیعمەتێک نابەخشێتە بەندە و پاشان لێی وەربگرێتەوە فعاضه مكان من انتزع منه الصبر. ئەو شتەی کە لێی وەرگرتی تۆ بەرامبەر بەوە تەعویضی ئەوە خوای گەورە سەبری پێت بەخشی. ئەفەرمێت إلا كان ما عوضه خيرا مما انتزع منه. پاشان چی خوێند؟ ئللا ئەوەی کە بەرە هەر نیعمەتێکی لێ وەرگرتی تۆ خوا تاقی کردی تۆ ئەوە بزانە ئەو ئینسانە خوای گەورە سەبری پێت بەخشی لە تاقیکردنەوەکە ئللا ئەو سەبرە لەوە خێرترە. پاشان ئەم ئاەتەی خوێند کە فەرمێ إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. هەر کردەوەیەک بتوانی بیژمێری کۆتایی دێت، بەڵام بغەیری حساب بلا حدود معنای وایە پاداشتی سەبر تەنها خوای پەروەردگار خۆی ئەیزانێت. پاداشت داتەوە مامۆستا. جەنابی دکتۆر کەمال، ئەگەر باس لە جۆر و بەشەکانی سەبر و ئارامگیری بکەین، ئایا بزانین جۆر و بەشی هەیە و ئەگەر هەیەتی کامانە؟ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين محمد وآله وصحبه أجمعين أما بعد. دیارە دابەشکردنی هەر چەمکێک بەوە دەگۆڕێ ئاخۆ لەسەر چ ئەساسە و چ بنچینەیەک دابەشی دەکەی. ئەگەر چەمکی سەبریش دابەش بکەین لە ڕووی خۆگرتنەوە، وەکو زانایان تعریفیان کردووە دەڵێن حبس النفس على عن محارم الله، خۆگرتنەوە لە گوناهەکان، وعلى طاعة الله، سەبرگرتن و ئارامگرتن لە جێبەجێکردنی طاعەتی خوای گەورە، وعن التسخط إزاء أقدار الله، و خۆگرتنەوە لە دەربڕینی ناڕەزامەندی بوون و ناڕەحەت بوون بەرامبەر ئەو شتانەی کە خوای گەورە لەسەر بەنیادەم نووسیونی و ئەو شتانەی کە بۆی دێنە پێشێ. ئەوە جۆرە دابەشکاریەکە، کەواتە بۆ پێی ئەو دابەشکاریە سەبر دەکرێت بە سێ بەشەوە. سەبرگرتن لەوەی کە ئینسان نەکەوێتە ناو گوناحەکانەوە، ناو شەهەواتەوە، ناو مەعسیەتەوە. دووەم سەبرگرتن لەسەر ئەوەی کە بتانی عیبادەت و تاعاتەکان بە واجبات و مستحباتەوە جێبەجێ بکەی، کە ئەویش بۆ خۆی مشەقەتی هەیە و ئەرکی هەیە. و بەشی سێیەمیان بریتییە لە سەبرگرتن بەرامبەر ئەو مصیبەتانەی کە بۆ ئینسانی دێنە پێشێ. طبعا بەشی یەکەمیان مەسەلەی تاعەتی خوای گەورە هەر لە عەقایدەوە دەست پێ دەکات و چیرۆکی سومەیە و چیرۆکی بیلال و سوهەیب و ئەوانە لە پێناوی خوادا کە چ تەعزیبێکیان کێشاوە و چۆن مسلمانان لە سەرەتادا شەهید بوون، بریندار بوون، کۆچیان کردو ماڵی حاڵی خۆیان بەجێ هێشتووە. ئەو دەگەر تۆزێک بینە خوارەوە مەسەلەی عیبادەتەکان بۆ خۆیان تەکالیفن. حسان نوێژکردن کە تۆ هەموو ڕۆژێ دەبێ نوێژەکان بکەی، ڕۆژوو گرتن، زەکاتدان کە دەست بەری بۆ ماڵێک کە کۆت کردوێتەوە ماڵ خۆشەویستە، ئەوانە هەموو پێویستیان بە سەبرگرتنە کاتێک کە ئەو تاعەت و عیبادەتانە جێبەجێ دەکەی. بە تایبەتی ئەوانەی کە تازە دێنە ناو ئیسلامەوە یاخود زۆر قوڵ نەبوونەوە، لەوانەیە لایان بە زەحمەت بێ سەبرگرتن لەسەر جێبەجێکردنی ئەو ئەرکە شەرعیانە بۆ خۆی جۆرێکە لە سەبرگرتن و خوای گەورە پاداشتی لەسەر دەداتەوە. یعنی وایە تاقەتی نییە گەنجێک کە تازە پێدەگا یعنی بە بەری بەیانی لە ناو پێخەفی گەرمی هەستێ بچێ بۆ نوێژکردن، لەلایەوە بە زەحمەتە، بەڵام کە سەبری گرت پاداشت وەردەگرێ. بە هەمان شێوەش مەسەلەی گوناح و تاوانی وا هەیە، مەسەلەن شەهوات کاری تێ دەکات، شەهواتی دنیا، خۆشیەکان، شەهواتی زگە، بەتنە، شەهواتی فەرجە، هەر شەهواتێک کە خوای گەورە ئەو شتەی لە ناخی ئینساندا چاندووە کە حەزی لەو شەهواتانەیە، ئەوش سەبرگرتن لەسەر ئەوانەش پێویستی بە ئارامگریە. سا بۆ نمونە گەنجێک هات بۆ لای پێغەمبەر صلی الله عليه وسلم یا رسول الله ائذن لي بالزنا، پێ ڕێگەیان پێ بدە زینا بکەم، حەزم لە زینایە. بەڵام پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بانگی کرد و ویستیان لێی تۆڕە بن، وتی نەخێر بانگی کەن، دەستی لەسەر سنگی دانا وتی اللهم حصن، وتی ئایا ڕازی کە لەگەڵ دایکت لەگەڵ خوشکت لەگەڵ کێ لەگەڵ کێ، دوایی دەستی بەسەر سنگی داهێنا فەرمی اللهم اغفر ذنبا وحصن فرجا، یعنی دوعای بۆ کرد. کەواتە ئەوەش پێویستی بە سەبرگرتن و ئارامگرتن هەیە. ئەوەی تر مەسەلەی مصیبەتەکان ئەوە دیارە ئینسان کات ئەو مصیبەتانەی کە دێنە ڕێگای ئەو ئاەتە مەشهورە کە هەمومان لە خودبەکاندا دەیخوێنەوە لنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات بشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. مصائب دنیا زۆرە، هەر ئاخیرەکەی مردنە، نەخۆشیە، ناڕەحەتیە، فەقیریە، ترسە. جا سەبرگرتن لەسەر ئەو نەبوونی و ئەو فەقیری و ئەو هەژاری و ئەو ناڕەحەتی و ئەو ناخۆشانەش ئەوە جۆرێکی دیکەیە لە جۆرەکانی سەبر کە خوای گەورە پاداشتێکی یەکجار زۆری بنیاد ناوە لەسەریان. دەست خۆش بیا خۆ بەڕێز مامۆستا کەمال، خوا پاداشت داتێ یا ڕەبی. بەڕێزان خۆشەویستان ئێستاش سرودێک لەلایەن بەڕێز کاک مەلا هەنگاوەوە با جەنابیان بفەرموون. بەرنامەی پەیامی دڵە. لەو ڕۆژەوە ڕۆیشتووە تۆ راوە دڵی من، هەرچەند ئەگەڕێم بێ سەر و شوێن ماوە دڵی من. ئاخۆ بە چ شاخێکەوە گیرساوە دڵی من، یاخۆ بە چ داخێکەوە سووتاوە دڵی من. ئەتلێتەوە گاهێ بە خەیاڵی خەت و خاڵی، ئەخولێتەوە گاهێ بە چرای شەوقی جەماڵی. نازانی ئەگەر چۆنە بەدەست دەردەوە حاڵی، وەک پوش و پەڵاشێکە بەدەم باوە دڵی من. بۆچی نەڕژێ سایلی سروش کەم وەکو باران، بۆچی وەکو یەعقوب نەبمە شوهرەی شاران؟ لەو یوسفە پرسیومە لەبێ گانە و یاران، هەرگیز نییە سۆراغی لە هیچ لاوە دڵی من. لەو ڕۆژەوە ڕۆیشتووە تۆ راوە دڵی من، هەرچەند ئەگەڕێم بێ سەر و شوێن ماوە دڵی من. جەنابی مامۆستا خالید گەردی، ئەگەر پرسیاری بەروبووم و ثەمەڕەی سەبر و ئارامگری لە جەنابت بکەم، ئایا سەبر و بەروبوومەکەی چی؟ بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. طبعا ئینسان کە سەبر بگری بەڕاستی گەورەترین پاداشتی سەبر، بەس لێرە یەک ملاحەزەی گرنگ هەیە، ئەو سەبرەی کە خوا ئەیەوێ، ئەو سەبرەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم گوتی. تۆ تەماشا تعبیری قورئان کە و هەموو ئاەتە کۆی ئیمام ئەحمەد فەرمی خوا لە 70 جێ باسی سەبرەکە و پێغەمبەر صلی الله علیه وسلم ئەو هەموو شەدائیدەی لە ژیانی دیتیا سەبرێک بێ شەکوا، بێ گلەی، بێ گازاندە، سەبر جەمیل. جا تعبیرێکی قورئانی لۆ باس کەم، بزانە ئینسان قەت نەڵێ من سەبر دەگرم، بەڵێ یەکێک دەبم لە سابیران. خوای گەورە باسی پێغەمبەر موسا دەکا عەلەیهی سەڵات وەسەلام لەگەڵ خەضیر. دەفەرمێت ستجدنی ان شاء اللە صابرا سابر دەم سەبری نەگرت و پێغەمبەری خواش بوو هەر پرسیاری کرد بەڵام وەرە قسەی پێغەمبەر ئیبراهیم عەلەیهی سەلات وەسەلام لەگەر کوڕەکەی کاتێک کە دەوێت سەری ببڕی دەرێ ستجدنی ان شاء الله من الصابرین یەکێک دەبم لە سابرە سەبری گرت لەسەر سەربڕینیشە کاتێک کە بابی پێی گوت یا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. حتى تسبيل فلما أسلم وتله للجبين. پاشان ناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا. یعنی قەزدی من ئەوەیە یعنی ئینسان داوا بکە برێ خوایە یەکێک بووم لە سابیران بەڵام کە برێ ئەمن سابیرم ئەمن ئەوهامە لەوانەیە زۆر باش نەبێ تا پێغەمبەر موسی عەلەیهی سەڵات وەسەلام کە گوتی سابیرن سبحان الله لەسەر پرسیار نەگرتن فقط سەبری نەگرت بیدی پرسیارەکانی کرد و لە خەضیر کە ئەوە لۆ ئەوەت کرد هەتا گوتی هذا فراق بینی و بینک. جا پاداشتی سەبر بەڕاستی گەلە گەلە گەورەیە ئەوەی کە خوا باسی کردو و پێغەمبەر صلی الله علیه وسلم ئاماژەی پێکردە بریتیە لە بەهەشت جنة عرضها السماوات والأرض. کاتێک مهاجرەکان لە ئەنساریەکان کە چون شاری مەدینە لەگەرەواندا کۆبوونەوە ئەنساریەکان فەرمیان یا رسول الله ئەمە منعت بکەین سەر نەسرەتت بدەین ئیمانت پێبینین هەموو شتێکت لۆ بکەین ئەمە چمان لۆ هەیە فەرمی الجنة. الله. فقط و بەهەشتان لۆ هەیە. یعنی ئێوە ئیسراحەت دەکەن کە بچنە ناو بەهەشت. وەختێک ئیمام ئەحمەد کوڕەکەی لێی پرسی بابە لە ژیاندا شەدائید و ناخۆشی دنیای زۆرمان دیت ئەو هەموو سەبر و ئارامەمان کرد کەنجی نەمە ئیسراحەت دەکەن دەرێک کە پێت خستە ئەو دیوی بەهەشتەوە. وجزاهم بما صبروا جنة. خوای گەورە فەرمی بەو سەبرە ئەوانە بەهەشتیان بەدەست هێناوە. والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم فنعم عقبى الدار. کەواتە بەڕاستی یعنی ئەگەر تەماشا سەبر بکەین ئێمە سبحان الله سەبرگرتن مقابلەکەی بەهەشتە، سەبرگرتن مقابلەکەی بەهەشتە. بەڵام ئەگەر ئینسانە سەبر نەگری هیچیشی لۆ نابی بەهەشتەکەش لەدەست دەدا. وەکو ئیمامی شافعی لە مستەدەکەی حەدیثێک دەیتەوە ئینسانێک کە خوای گەورە تاقیە کاتەوە مصیبەتێک بەڵام سەبر ناگری چی لەدەست دەدا؟ ليس المصاب دەفەرمی پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم ليس المصاب من أصاب إنما المصاب من حرم الثواب. خۆ مصیبەتەوە نییە تۆ مصیبەتت لۆ بێ، پێت خۆش بی ناخۆش بی بە کەیفی تۆ نییە، رب العالمین دەینێری. بەڵام مصیبەت ئەوەیە ئەتوو ئەجرەکەی لەدەست بدەیت، ئەو پاداشتێک کە خوا لۆی دانای لەسەر سەبرگرتن. وەکو مامۆستایان ئاماژەیان پێ کرد إنما يوفى الصابرون أجرهم بغير حساب والله يحب الصابرين. یعنی خوا بە گەورەیی خۆی رب العالمین ئینسانی سابری خۆش دەوێ، یعنی لەسەر شتەکان کە سەبرگری خوا خۆش دەوێ. جا یەکێ لە صالحین رحمەتی خوای لێ مناجاتی لەگەڵ خوا کرد کە ئەو ئایەتە خینتە والله يحب الصابرین تەمەشا دەکا دەفەرمێ إلهي ليس العجب من عبد ذليل يحب ربا جليلا وإنما العجب من رب جليل يحب عبدا ذليلا. الله أكبر. یعنی تۆ تەمەشا و مناجاتە جوانەکە سەیر نییە خوایە عەبدەکی زەلیل برێ رب العالمین خۆش دەوێ. ئەمە سەیرم لەوە دێ خوایەکی ئەوها جەلیل و گەورە بڵێ ئەمن عەبدێکی زەلیلم خۆش دەوێ. الله. کەواتە بەڕاستی ئێمە دەبێت تەماشا ئەوە بکەین کە خوا ئینسانێکی خۆش دەوێ و دەیباتە بەهەشتێ، مقابلەوەی ئەو ئینسانەش دەبێت سەبر بگرێ، ئارام بگرێ. بەسیترین شت یعنی بۆ نمونە ئینسان نەخۆشیەکی بەسەر دێ، خوای گەورە تاقی دەکاتەوە، ئەبینی سەبر ناگری، ئەجرەکەش لەدەستەدا، نەخۆشیەکەشی تووشەبی. پێغەمبەر ئەیوب عەلەیهی سەڵات وەسەلام بە حەدیث صحیحە 18 ساڵ نەخۆش کەوتیە. دوعاکەی لە قورئاندا چییە؟ وأيوب إذ نادى ربه أني مسني الضر، خۆ نارێ شفام بدە، دەڵێ وأنت أرحم الراحمين. ئەوە سەبرە. یعنی تۆ تەمەشا دەکەی خوایە ئەمن ئەوها نەخۆشم بەس ئەتۆ ئەرحەم الراحمینی، یعنی حتى داوای شفایەکە ناکاتن لە لای خوای تبارك وتعالى. فاستجبنا له. فاستجبنا له. باشا فكشفنا ما به من ضر وآتيناه أهله ومثلهم معهم الله. رحمة من عندنا وذكرى للعابدين. لو بندكان خوا كبندي صالح كان خوا گەورە نیشانیانەدا. عمرانی کوڕ حوسین ڕەزا و ڕەحمەتی خوای لێبی، خوا تاقی کردەوە بە نەخۆشی 30 ساڵ وەکو لە کتوبەکانی سیڕە باز دەکا لەسەر جێگا کەوت، حتى چوونی لە بۆ مەرافق شتیش لە جێوە لۆیان تەرتیب کرد. لێیان پرسی سەبر الحەمدللە ئەصحابی پێغەمبەر صلی الله علیه وسلم پەروەردەی دەستی ئەو فەرمی قەسەم بەخوا جاری وا هەیە لە جێگەکەی خۆم دانیشتیمە بێتاقەتە بم مەلایکەتم دیتە هاتێ سەلام لێ دەکا. الله. هەر لە دنیا ئەو مژدەی خوای تەبارەک وتەعالا پێیدا. ها؟ کەواتە بەڕاستی سەبرگرتن و ئارامگرتن، من بەبەستمە یەک ساڵ ئینسان حاڵی بیتن. نەچی سەبرەکە بێختە پاش حەدەثەکە. سەبرەکە بێ لە پێشی حەدەثەکە دابی. دەبی کە تو ئەو حەدەثەت بەسەر دێ مقابلی ئەو سەبرت هەبی ئارامت هەبی. بەرامبەریدا ئەوە نیشان بدەی مصیبەتە انا لله و انا الیه راجعون مصیبەتە الحمدلله مصیبەتە وەکو پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم ان القلب ليحزن وان العين لتدمع وإنا بفراقك لمحزونون يا ابراهيم ولا نقول ما لا يرضى الرب. بەس قەت شتێک ناڵم خوا پێی ناخۆش بی. کەواتە بەڕاستی سەبر تاڵە بەڵام نەتیجەی زۆر شیرن و زۆر گەورەیە لە خۆش بتنیا خۆ جەنابی مامۆستا بەڕێز مامۆستا فەتحی ئەگەر باز لە سەلەفی ساڵح و پێشینی چاکی ئومەت بکەین لە پێغەمبەرانەوە تاوەکو تابعین ڕەزا و ڕەحمەت و سەلامی خۆیان لەسەر بێت وێنەی ئەو پیاوە باشانە چۆن باس کراوە و بە چ شێوازێک ئێمە پەند و دەرس و وانەی لێ وەربگرین؟ بسم اللە الحمد للە والصلاة والسلام علی رسول اللە محمد وعلی آله وصحبه ومن والاه. خوای گەورە سەبرمان بدە ان شاء اللە لەسەر دین و دنیامان ان شاء اللە. وەلا تەبعا کۆتا پێغەمبەر پێغەمبەری خۆمانە صلی اللە علیه وسلم خوای گەورە دەفەرمێ فاصبر کما صبر اولو العزم من الرسل. الله. یعنی سبحان اللە کە دەرێن سەبر لەو دیوی سەبر دیارە نەخۆشی هەیە یعنی دیارە ئەزیەت و ئازار هەیە. کەوابوو مادەم پێغەمبەران لە هەموو کەس گەورەترن عەلەیهم الصلاة والسلام لاوانیش ئولو العزم کە ئەو پێنج پێغەمبەرە نەخوای گەورە دەرێتە پێغەمبەر ماسە سەبر بگرە هەر وەکو ئەوان سەبریان گرتێ معنی دیارە شت لە پێشە و خۆشەویستمان دەفەرمی أشد البلاء الأنبياء ثم الأمثل فالأمثل. بەڕاستی سەبر شتێکە لە پێغەمبەرانەوە هاتە عەلەیهم الصلاة والسلام وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما. هەموو ئەو ئیبتلایانەی تەواو کرد کە باسی سەبر و ئارام گری دەکرێ. ئیبراهیم پێغەمبەر عەلەیهی السلام بەڕاستی پێشەنگە کە ئەبو الئەنبیایە سەلات سەلامی خۆیان لەسەر بێت، باوکی پێغەمبەرانە. جا تەمەشا دەکەی ئەو مصیبەتانەی کە بەسەر پیاوە هاتیە، هەم لە لێخستنە ناو ئاگر و هەم لەوەی کە لە باب و لە خزمەکانی و هەم دەربەدەری و دژایەتی کردن و قسە پێگوتن و هیجرەت و غەریبی و بگرە هەتا دەگاتە ئەوەی کە خوای گەورە ئەمری پێ بکە کە مامۆستایەت پێ خوێندو ئەو جگەرگۆشەی خۆی کەوا سەر ببڕێ کە خەونی پێغەمبەران وەحیە عەلەیهیم الصلاة والسلام. ئیدی هەموو پێغەمبەران عەلەیهیم الصلاة والسلام هەموو یعنی سەبر و ئارامیان هەبووە، بەڵام سەبریش کو لەسەر نەخۆشیەکان ئینسان سەبری هەبی، دەبی لەسەر خۆشیەکانی شکری هەبیتن، ئەویش دەکە سەبر، سەبر تەبی بەو مەنسەبەی، بەو پارەی، بەو هەبوونەی، بەو عیلمەی هەر نەخەرەکەی، یعنی بەڕاستەوە سەبری دەوێت. سليمان پێغەمبەر عليه السلام ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت يعني وفقني، لەبەرەوەی کە ئەو هەموو دەسەڵات شێ هەبووە نەستە خۆی تووشی گوناح و خراپە بکات، چونکە خەڵکانە کانە ئێستا سەبری نییە لەسەر هەبوون و لەسەر ئەوانە. ئەگەر تەمەشای ژیانی یەکێک کە پێغەمبەران بکەن عەلەیهم الصلاة والسلام، بەڕاستی هەمویان معانات و نەخۆشی بووە. ئەو حەزرەتی یەحیای، ئەوە زەکەریای عەلەیهم السلام، حەزرەتی ئەیوب کە مامۆستا باسی کرد کە ئەو هەموو نەخۆشیەی بەسەردات، ئەو هەموو ماروشت و سەروەت و سامان و لە هەموو نەوع نیعمەتەکانی بۆ خوای گەورە لێستاندووە، بەڵام کە سەبریش کرد إنا وجدناه صابرا نعم العبد أيوب عليه السلام. ئیدی ئەصحابی پێغەمبەرش عەلەیهم الصلاة والسلام ڕەزا و ڕەحمەتی خوایان لێبی کە ئەوانیش بەڕاستی نمونە بووینە، یعنی لە ئەنواعی ئەزیەت و ئازار و ئەشکەنجە، ئەوە خوبەیبە، ئەوە خەبابە، ئەوە تەمەشا دەکەی بیلال ڕەزا و ڕەحمەتی خوای لێبی، ئیدی لە ئافرەتان بە هەمان شێوە. بەڵام سەعدی کوڕی ئەبی وەقاص ڕەزا و ڕەحمەتی خوای لێبی دەری کاتێک کە هاتە مەککەی اختیار بوو، چاوەکانی دەستدا بوو. یەک لە تەلەبەکان کە عەبدوڵای کوڕی سائیب بوو هاتە خزمەتی، سوالی لێ کرد، فەرمی ئەتوو قاری ئەهلی مەکەی؟ گوتی بەرێ. فەرمی شێخ دەبینم خەڵک دێ داوای دوعا لێت دەکا، مجاب الدعوە بە دوعاکانی قبول بە. سعد ڕەزا ڕەحمەتی خوای لێبی فەرمی لۆ دوعای لێ خۆت ناکەی خوا چاوەکانت پێ بداتەوە؟ فەرمووی قدر الله أحسن إلي من بصري، قەدەری خوای لەکنە من جوانترە لەوەی کە چاوەکان بەدەستدایە. و خێزانی فەتحی موسلی کاتێک کە پەنجەکەی خۆی بڕی دەرێ یەک لێ بوو لێ پرسی گوتێت و لۆ پێ دەکەنی، طبعا پێ دەکەن لەو کاتەی. فەرمی واللهی ئەجر و پاداشەکەی ئەو مصیبەتەی لەکنە من نەخۆشی و ئێشی ئازارەکەی لەبیر بردیمەوە. ئەوەش تەشی بەڵگە نەویستە لەوەی تەمەشا دەکەی ئەو ئافرەتانەی کە چاویان بە یوسف پێغەمبەری کرد عەلەیهی السلام لەبەر جوانی یوسفی. عليه السلام خۆ خۆیان لەبیر کرد دەستی خۆیان دەبڕی. سەلەفی سالح یعنی ئەوەندە ئەجر و پاداش و تامی مصیبەت و نەخۆشەکەیان کردیا قەناعەت کرد خۆیان لەبیر کرد لەوەی کە نەخۆشن. ئەوە هەر لە زەمانی ئەسحابی پێغەمبەری عەلەیهی خۆ ئێستا شوەیە بەخۆی ئەو خوشک و برایانەمان لە غەزەینە بە تەسەوڕی من خەڵک یەک شەو ڕۆژیش تەحەمول ناکاوەی. بەڵام تەمەشا کە زیاتر لە سالێک ئەو هەموو سەبر و تەحەمولەی. وە نمونەی کەمان هەیە وەڵاهی دنیا لە خزمەت مامۆستا عەبدولکەریم بووین یادی بەخێر بێ یعنی سوێندی بخۆی سوێندت لێ ناکەوی هەر کەسێک لەمە ئەوها بی یعنی ئێستا یەک دەقەی لەمانە بی هەموو دەبی لە نەخۆشخانەی بی مهازەشی نەبی ئەو پیاوە بەو هەموو نەخۆشیای بەو هەموو شتێکی دەنگ و سەوتیشی نییە ئەو دەم ئیلمە عەدەل پێ دەکەنی. بەس گومانم لەوەی نیە کە مامۆستا باسی عیمرانی کوڕ حوسێنی کرد کە لەسەر ئەو سەبر و ئەو ئارامی خوا مەلائکەت پیشاندان خوا زۆر چی پیشانی مامۆستای دایە یان ئینشاءاللە خوا شفای بێ بنێری بەردا والله پێم خۆش نمونەی سەحابەی سەحابەشی بینمەوە. فەرموو مامۆستا. تەبعەن سەبر لەسەر هەموو شتەکان مهمە بەڵام لەسەر ئەوەی کە ئینسان سەبری هەبی ئەو دین و پەیامەی لە دەست خونەدا. چونکە هەوڕ و ئیغراق ئەکەن بە پارەی، بە شەهوەت، بە شەهەوات، بە ترس، بە هەر شتەشی ئینسان طرفة العین یەعنی نەکە واز لەو ئیسلامە چونکە وەڵڵاهی زۆر جار دەرێم پاسەپۆرتمان لۆ قەبر و قیامەت و مەیدانی مەحشەر و پردی سڕات و حەتابوون لە جەهەنەمت حەتا چونە ناو بەهەشتەکەش چیە ئەو ئیسلام و ئیمانەیە. دەبی ئینسان سەبری هەبی لەسەر ئەو ئیسلام و لۆی ئەسحابی پێغەمبەری صلی الله علیه و سلم ڕەحمەتی خوایان لێ بی یعنی یەک چاو قوتانت ئامادەن واز لە دین بینن هەموو شتێکیان لە پێناوەی دانایە. ئەگەر باشترین نموونەش عەبدوڵای کوڕی حوزافەی سەهمی ئەنساری کاتێک کە مەلیکی ڕۆمان بانگی دەکا وەرە بەرت دەم بە نەساری نە دەرێ وەرە نیوەی ملکێ دەمێ وەرە کچی خۆت دەمێ ئەوجا تەعام و خواردنشی لێ مەنعەکەن ئەوجا ئافرەتی جوانی دەدەنێ هیچ بەوانە ڕازی نییە لەوە یەک طرفة العین وەڵاهی دەرێگە ملکی هەموو عەرەب و عەجەمەکانم بدەیێ لۆی واز لەو دینەی بینم طرفة العین واز لێ ناینم ئامادە بمکوژە دەمکوژی بمکوژە یعنی لو زۆر مهمە ئینسان سەبری هەبی لەسە ئەو دینە پاکەی چکە گەورەترین نیعمەت خوا دایت ئێمە ئیسلام و هیدایەتە سەبرمان هەبی لە دەستە خۆمانی نەدەین بە نەخۆشی و ناخۆشی خۆشەکانی دنیا زۆر مهمە. بەڕێز جەنابی دکتۆر ئەحمەد ئەگەر باس لە هۆکاری ئارام نەگرتن بکەین ئایا ئەسباب و هۆکار و ئامرازەکانی سەبر نەگرتن چییە لە لای جەنابت؟ الحمد لله والصلاة والسلام على رسول الله. من وازانم یەکێ لە هۆکارەکان ئەوەیە کە ئەو کەسە خۆی ئامادە نەکردەوە مصیبەتە لە سەرەتاوە بە تەمان نییە چونکە ئینسانە بێ بزانێ ئەو کاتێک کە دەستکەوتێکی دەستەکەوێ بێ خۆش حاضر کە کە ڕۆژێ لە ڕۆژان لە دەستیە ڕۆژێ لە ڕۆژان کە مناڵێکی بێ خۆشی حاضر کە لە ڕۆژێ لە ڕۆژان کە لەوە چێ نەخۆش کەویان بمرێ بۆ هاوسەرەکەی بە هەمان شێوە بۆ هەر شتێکش کە بەدەستێنێ زۆر جار خۆی حاضر ناکە بۆ بەتەمانی ئەڵێ خۆ جارێ نەخۆش نییە ئەڵێ جارێ گەنجە مەسەن لە پڕ بە گەنجی ئەمرێ ئیتر تەحەمولی نامێنێ خۆی بۆ ناگیرێ ئەڵێ جارێ نەخۆش نیە خۆ نەخۆش نەبوو بۆ مرد یان جارێ بەعزە کەلیماتی کە فێر بوون کە حرام و دیارە دروست نییە خۆ جارێ وەختی نهاتووە ئەڵێ خوای گەورە ئەجەلی بۆ دیاری کرد ئەڵێ وەختی نهاتووە ئەو کاتی نا کاتی مردنی نەبوو بۆ مرد ئەوەی چێ لە هۆکارەکان ئەوەیە کە بەو عقلێتە بیرەکەنەوە بە عقلێتی ئەوە بیر ناکەنەوە کە ئەمە ئەجەلێکە خوای گەورە دیاری کردووە لە قازانجی مردوەکانیشی زیندوەکانیشە ئەگەر تۆزەکە دوا بکەوێ سانیەک دقەیەکە دواکەوێ لە زەرەری زیندوەکەش و مردوەکەشە یەکەم هۆیان وا ئەزانم ئەوەیە دووەمیان ئەوەیە کە زۆر باسیەکە زۆر بیری لێکاتەوە وتە لە باسی خەنسا ئەڵێ 33 جار 33 ساڵ گریا بۆ سەخر و معاوی برای سەخر براچکۆلێ بۆ دیارە لەسەر هەموو سفرەیەک لەسەر هەموو داوەتەی لەسەر هەموو نانخواردنی باسی سەخر و معاویە کردووە کە ئەوەندە فرمێسکی بۆ ڕشتن ئەوەندە بانگ گریاوە ئەوەندە ناڕەحەت چونکە بیری لێکردنەوە توێتی تازە نایان بینمەوە بەس کاتێک کە مسلمان بوو چوار کوڕی بە ڕۆژێک کوژرانتی الحمدلله الذي شرفني بقتلهم الحمدلله کە خوای گەورە سەری بەرز کردەوە چوار کوڕم ئەمڕۆ شەهید بووە نەشگریا و قائیدی مسلمانەکان دەستی کرد بە گریان بەڵام ئافرەتەکە نەگریا خەنسا نەگریا ئەوەش چکە لەو بابەتانە چونکە ئینسان ئەگەر بە تەمای قیامەت نەبێت زۆر زۆر خەفەت لە شتاخوا کە لە دەستی چووە و یەکێکە لەو هۆکارانە ئەوەیە کە وازانە جێی پڕ نابێتەوە چۆن ئوم سەلەمە فەرمێ کە ئەبوو تەلحە مرد ئێمە زۆر زۆر بۆی گریان دەنگمان بەرز کرد بەڵام پێغەمبەری خوا هات صلی الله علیه وسلم فەرمی لێیان گەڕن با بگرین بەڵام دوایی فەرمووی ئەم دوعایە بخوێنن چونکە ئەیزانی کە من وا ئەزانم پیاوی لە ئەبوو تەلحە چاکتر نیە لەسەر عەرزا و خۆشم هەروام ڕەئی وام بوو. ڕەئیم وابوو کە لەسەر ئەرزا پیاوێکی لەوە چاکتر نییە و پیاوی لەوە چاکتریش داوام ناکات تازە. فەرمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی بڵێ اللهم اجرني في مصيبتي واخلفني خيرا منها. بڵێ خوایە ئەم مصیبەتەم بۆ پڕکەرەوە، ئەم بری و ناڕەحەتی خەم و خەفەتەم بۆ پڕکەرەوە، بۆشم گۆڕە بە باشتر. ئەڵێ لەوە دوا پێغەمبەری خوا داوای کردم، زانیم کە خوای گەورە دوعاکەی قبوڵ کردم و بۆشی گۆڕیم بە باشتر. وەکێک لەوە هۆکارەکان ئەوەیە کە خەڵکی وا ئەزانێت جێگای پڕ نابێتەوە، تازە ماڵمان وێران بوو، پشتمان شکا، تازە کەس نییە جێگای بگرێتەوە، پیاوی وا لە میللەتا ڕێ ناکەوێتەوە. ئەوە شتێکی غەڵەت و ناشەرعیە بەڕاستی. یەکێکە لە هۆکارەکان ئەوەیە کە خەڵک کەم بێ دڵخۆشی بەنەوە. چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێت کەسێک من عز أخاه في مصيبة ألبسه الله حلة الجنة. فەرمێت کەسێک سەرخۆشی لە برایەکی مسلمانی بکە لە کاتێکە مصیبەتێکی لێ قومێ، بڵێ بەشداری خەمتم، بڵێ دڵخۆشی باتەوە کە تۆ پاداشتەکەی تۆ ئەوەنە گەورەیە، فەرمێ خوای گەورە خشڵی بەهەشتی بۆ لەبەرەکات. و کافرتێک هاتە خزمەتی پێغەمبەر صلی الله علیه وسلم، کوڕەکەی لە بەدرا شەهید بوو. یەکەم کەس کە شەهید بوو ئەو کوڕەی ئەو بوو، کوڕێکی مناڵکارە بوو. حتا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەیویست جیهادی پێ بکا و بچێتە ناو جەنگەکە، فەرمی لەسەر ئەو بەرزایە ڕاوەستە، بەس تیرێکی وێڵ بەری کەوت و کوشتی. دوای ئافرەتە وتی ئەگەر بزانم ئەی پێغەمبەری خوا لە بەهەشتەیە، إن علمت أنه في الجنة فصبرت، ئەگەر بزانم لە بەهەشتەیە سەبرەکەم، بەس ئەگەر بزانم لە بەهەشتانیە زانم چیەکەم، بخۆم ئەزانم چیەکەم بۆی، چۆن بۆ یەگریم. پێغەمبەری خوا فەرمووی ئەوە هەبیلتی، فەرمی ئەوە سەر لێ تێک چووە، عەقڵت لێ تێک چووە، بەهەشتی چی؟ ئەو لە فیردەوسی ئەعلایە. ئیتر ژنەکە وتی ئۆخەی تەواو، تر خەمم نییە. بۆیە دڵخۆشی دانەوە زۆر مهمە. هەتا کەسێکە بوو کە زۆر جار هاتە بەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم، وەکو لە فەرموودەی صحیح هاتووە، فەرموێ مناڵی نەبوو ئیلا ئەو مناڵە نەبێ. هەموو جارە مناڵەکە لە دواوە هات باوەشی بە ملی باوکی ئاکرد و پیاوەکەی هێنا مناڵەکەی خست باوەشی و ماچێ کرد و بەرامبەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دایە نیشان ماچیە کرد و ئەمانە. پێغەمبەری خوا فەرمی خۆشت دەوێ؟ فەرمی بەڵێ ئەی پێغەمبەری خوا، ئەوە نەم خۆشەوێ خوای گەورەش تۆی خۆش بوێ. دوایی نەهاتەوە کابرا دیار نەما. کە دیار نەما پێغەمبەری خوا فەرمی پیاوەکەی کە ئەلەوێ دانیش بۆ دیار نییە؟ تویان وڵا هەر ئەو مناڵەی هەبوو مناڵەکەی مردووە، کە دێتە ئەوێ مناڵەکەی بیرێتەوە، وازانێ مناڵەکەی لە دواوێتی. بۆیە دڵی بڕوا نابێتێ و ئەڵێ گریانم دێ و مەجلیسەکەی پێغەمبەر تێگەچێ. لەبەر ئەوە پێغەمبەری خوا بانگی کرد فەرمووی حەزت دەکرد هەتا ئەمری هەتا ئەمردی مناڵەکە لە باوەشتا بێ، یان حەز دەکەی بچی بۆ هەر دەرگایەکی بەهەشت مناڵەکە لێ فەرمووکە، بڵێ فەرموو وەرە باوکە لەم دەرگایەوە، تی وەڵا ئەوانم حەز لێ، فەرمی تەواوی تر. بۆیە کەعبی ئەحبارە فەرمێ هەر کەسێ مصیبەتێکی توش بێ، من أصابته مصيبة فشكا إلى الناس فكأنما يشكو الله، يعني يشكو ربه. فەرێ کەسێک تووشی بەڵا مصیبەتێک بچێ شەکوای حاڵ لە لای خەڵقی بکە کە بەڵایەکی خراپە ئەچێ بۆ خەڵقی گێڕێتەوە، بۆ کەسێکی وا ناگێڕێتەوە دڵخۆشی باتەوە. چونکە من ئەزانم ئەم هەموو خەڵقی کە ئەچێ بۆ پرسەکە لەو ڕۆژە بە پێوە بەخێر بێن بەخێر بێن، هیچ کەسێکیان دڵخۆشی نایەتەوە. هەر بە خێراتن خواحافیزیە. من لە ژیانی خۆما تاقیم کردێتەوە کە تەعزیە تەواو بووە، 5 ڕۆژ دوای ئەوە چوون بۆ تەعزیەکە کە کوڕی جوانیان مردو، ئاو کوڕی 10 ساڵ وانە، کە چوون بۆ تەعزیەکە پیاوەکەش و ژنەکەش لە ماڵەوە ئەگریان. دانیشتن نەختێ لەم فەرموودانە بۆ گێڕانەوە، زۆر دڵیان خۆش وتی وەڵڵاهی مامۆستا ڕەم بێت چەند هەزار کەس هاتبێەوە تەعزیەکە بەقی ئەوی تۆ قازانجی لێ نەکردووە، چونکە چوون بۆم باس کردن دڵخۆشیمانەوە، ئەوەی کە دڵخۆشی دانەوە نییە بەڕاستی. خوا پاداشتاتەوە بەڕێز جەنابی دکتۆر. لە کۆتایی مامۆستا ڕزگار لە جەنابت دەست پێ دەکەم، 30 چرکە کۆتا قسەی جەنابت لەسەر ئارامگری. بەکامری باش. یەک، خوای گەورە سبحانه وتعالی لە قورئان دەفەرمێ وجعلناهم أئمة يهدون بأمرنا لما صبروا، کە دەفەرمێن تنال بالصبر واليقين تنال الإمامة في الدين، پێشەوایەتی بەهۆی سەبرەوە بەدەست ئەکەوی. ئەوە یەک. دوو، ئەو حاڵەتەی کە جەنابی مامۆستا دکتۆر خالید باسی کرد لە موسا عەلەیهی سەلام، باشە پێغەمبەران هەموو سەبر ئەگرن، باشە خێرە موسا عەلەیهی سەلام سەبر ناگری؟ ئەو شتانەی کە خضر کردی عەلەیهی سەلام زاهیرەن شتی نادروست بن، بۆیە پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام لە بۆیان نەهاتیە لەسەر شتەک زاهیرەن ناڕێک بی بێدەنگ بن. بەڵێ خوا پەنات باشەوە جەنابی مامۆستا خالید. وەڵاهی زۆربەی کێشە مەشاکلەکان دین و دنیامان لەسەر بێ سەبریە. جا لۆیە زۆر مهمە ئینسان سەبر و تەحەمولی هەبی، ئەگەر لە مالی خۆ سەبر نەبی تووشی کێشە دەبی، لەگەر جیران، لەگەر مەئمومان، لەگەر با برێم ئەوقافی، لەگەر حکومەتی، لەگەر خەلکی، لەگەر معاشی، لەگەر ژیانی، یعنی خەڵک لە زادەی بەشەر دێ سەبری دەقەشی نییە. جا لۆیە گە ئەمە سەبر و تەحەمولمان هەبوو هەم لۆ دینەکەمان و دنیاکەمان سەلامەت ئەبین. خوا پاداشت داتێ ڕەبی. بەڕێز جەنابی مامۆستا خالید. وەڵا من ئەو فەرموودەی پێغەمبەر دەڵێم صلی اللە علیه وسلم کە لە صحیح مسلمدا هاتووە کە چوون هەندێک لە لای ئەنەسی کوڕی مالیک شکاتیان کرد وتیان ئەمە وەزعمان زۆر خراپە لەگەر حەجاج. فەرمی گوێم لە پێغەمبەر بووە فەرمێ صلی الله علیه وسلم دەفەرمێ اصبروا فإنه لا يأتي زمان إلا والذي بعده شر منه سمعته من نبيكم صلى الله عليه وسلم. سەبر بگرن. زەمەنێک نایە ئیلا ئەوەی دێ لە دوای ویدا ناخۆشترە. ئەوەشم گوێ لە پێغەمبەر بوو صلی اللە علیە وسلم. جا خەڵک وا دەزانی هەتا ڕۆژی قیامەت هەر ئەو تەفسیری ئەو حەدیثە وایە یعنی ئەو ڕوو سبەینی خراپتر ئەوی دی خراپتر ئەوها نییە. بە نسبەت قەومێک ئەو سار لە پار خراپترە. قەومێکی دیکە و هاکەدا یعنی ئەو شتە لەسەر ڕووی زەوی ئەوها بە بەردەوام دەبی دەبینی ساڵێک خۆش دەبی ساڵێکی تر ناخۆش دەبی وای لێ دێتەوە. لۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەرمانەکەی لۆ دیاری کردن فەرمی لە هەموو کاتێکدا ئێوە بەس اصبروا سەبر بگرن. خوا پاداشت بداتەوە بەڕێز دکتۆر کەمال. وەڵایی ئەم دەمەوێ ئاماژە بۆی بکەم دیارە شیعاری سەبرگرتن انا للە و انا الیه راجعون بەڵام ئەوەیان وەزیفەی زمانە ئەوەی لەوە گرنگترە بریتیە لە ناخی ئینسان لە دڵی ئینسان کە دڵی ئارام بگرێت. پێشێ دەبێت دڵ سەبر بگرێت لە جەزع و لە فەزع و لە ناڕەحەتی و لە ڕانەگیراوی ئینجار ئەوە بە وەزیفەی زمانە و لەوەش بەسەرەوەتر ئەوەی ئینسان نەک هەر پێت ناخۆش بێ بەس لەبەر خوای سەبرت گرتووە دەبێت ڕازیش بی و لەوەش بەولاوەتر وەکو عومەری کوڕی عەبدولعەزیز دەڵێ دەڵێ مواطن راحتی في مواطن القضاء دەڵێ شوێنی قەزای خۆم کردوتە مێرگی دڵخۆشی خۆم کە گەیشتی ئەوەی بەرهەمەکەی دەچنیەوە کە وەکو خوای گەورە بە فریشتەکانی گوت بۆ و کەسێک کە سەبری گرت لەسەر ڕۆحکێشانی منداڵەکەی ابنوا له بيتا في الجنة وسموه بيت الحمد. پاداشتاتەوە بەڕێز مامۆستا دلێر کۆتا قسەی جەنابت. وەڵا ئێمە چۆن لە تاوانە گەورە و بچووکمان هەیە و لە عیبادەتە پلەی هەموو عیبادەتەکان وەکو یەک نییە لە ئەجرا لە خولوقی ئیسلامیش هەڵسوکەوت و ڕەوشی مسلمانانیشە بە هەمان شێوە جیاوازی هەیە سەبر بەشێکە لە ئەخلاقی تاکی موسڵمانی لەسەر پەروەردە ئەکرێ. نەمانی هەندێ جار هی سەبر، نەمانی سەبر نەمانی ئیمانە. نەمانی سەبر دۆڕانە لە تاقیکردنەوەکان. جا ئیتر هەر تاقیکردنەوەیەک بێت تێ ئەپەڕێی، فەیسبووکێک بە دەستەوەیت، ناشەرعیەک دێتە بەر چاوت، سەبرت گرت لات برد بردووتە تۆ، سەبرت نەگرت دۆڕاندت لەو تاقیە. بۆ هەموو تاقیکردنەکان جاری واش هەیە ئیمان لە دەست ئەدەی ئینسان لە هەندێ مەوقفە سەبری نەگرت. خوا پاداشت داتەوە بەڕێز دکتۆر ئەحمەد کۆتا قسەی جەنابیشت. سەبر زاناکان ئەفەرموون هەوێنی هەموو کردەوەکانە، بەڵام ئەگەر لە جەنگا بێ پێتێ ئازایەتی، ئەگەر لە دزی و ئەوانە پێتێ دەستپاکی، ئەگەر خۆڕاگر بێ لە بەرامبەر زینا پێتێ دایان پاکی، ئەگەر خۆڕاگری لە بەرامبەر دنیا نەویستی پێتێ زوهد، ئەگەر خۆڕاگر بێ لە هەر کردەوەیەکە هەر سەبرە بەس ناوەکەی جیایە، هەر پێتێ سەبر ناوەکەی جیایە، لە هەمووشیان چاکتر سەبرون جەمیلە. وەکو لە ئەسەر هاتووە فەرمێ کە یعقوب سەبر جەمیلی کرد خوای گەورە فەرمووی سوێند بە گەورەیەتی خۆم کوڕەکان مردبش بۆ زیندووەکەم وانێ. اللە اکبر. زۆر سپاستان دەکەم مامۆستایانی بەڕێز خوای گەورە پایەدارتان بکات بەڕێزان و خۆشەویستان بەو قەدەرە و بەو ئەندازەیە ئەو بەرنامەیەشمان بە پایان هات خوای پەروەردیگار لێمانی قبوڵ بکات و ئێوەی بەڕێز و خۆشەویستیش لێی سوودمەند و بەهرەمەندن تا بەرنامەیەکی تر و تەوەرە و بابەت و باسێکی تر بەخوای پەروەردیگارتان دەسپێرم والسلام علیکم ورحمة الله وبرکاته.